They've cut 25 basis points. Woo. All right, market selling off. Threes are heavy. Yep, threes are heavy. Not strong enough. Maintain the easing bias, but there's no urgency around it. سیر کە من پێم وایە لە ئێستادا ڤایرۆسی کۆرۆنا لە پێشەنگی گفتوگۆکانی بانکی ناوەندی ئوسترالیایە. لە بەیاننامەکەی ئەو بانکەشدا 9 جار وشەی ڤایرۆسی کۆرۆنای نوێ هاتووە. ئاشکرایە کە بڵاوبوونەوەی ڤایرۆسەکە سیاسەتەکانی بانکی ناوەندی و بڕیاری کەمکردنەوەی ڕێژی سوودی ئاراستە کرد بۆ نزمترین ئاست لە مێژوودا. بەڕاستی من بیر لە چارەسەری هەندێک لەو مەترسیانە دەکەمەوە کە بەهۆی کۆرۆناوە لەسەر گەشەی ئابووری و ناوخۆیی و جیهانی دروست بووە. حکوومەت پێشبینی دەکات کە چواربانکە گەورەکە ناچار بن بێنە سەر مێزی گفتوگۆ و ڕۆڵی خۆیان بگێڕن لە پاڵپشتیکردنی هاوڵاتیانی ئوستورالیا بۆ تێپەڕاندنی کاریگەریەکانی ڤایرۆسی کۆرۆنا. لەبەر ئەوە ئەگەر بانکی ناوەندی بەو ئاڕاستەیەدا بڕوات ئەو بانکانش دەتوانن پێیدا بڕۆن. بە ئاشکرا دەڵێم من وای نابینم کە شتێکی پێچەوانە بکەن. ئەگەر بانکی ناوەندی کارێک بکات بە بڕوای من کارە ڕاستەکە دەکات لە پێناو هاوڵاتیانی ئوستورالیا و هاوڵاتیانی چاوەڕێی ئەوەن لەم کاتەدا لەلایەن بانکی فیدراڵیەوە پاڵپشتیان بکرێت. And this is the same call out on behalf of Australians.